بە پێشکەشکردنی چای گەرم و نانی گەرم و بەهارەتیتون چێشتخانەی کەنار ڕێگای مەتیۆلا سەرقاڵی خزمەتکردنی هاتنی بەردەوامی نانخۆرانە کە بۆ پشودانێکی خێرا ڕادەوەستن. ئەم چێشتخانەیە 2.5 ساڵ لەمەوەر بەهۆی ئەم ڕێڕەوە ئابووری چین و پاکستانم کردەوە. سپاس بۆ یەزدان. ڕێڕەوی ئابووری چین و پاکستان یەکێکە لە گەورەترین پرۆژەکانی دەستپێشخەری جیهانی پشتێنە و ڕێگای بەیژین و ژێرخانی گواستنەوە و بازرگانی وزەی زۆری پێویستی هێناوەتە پاکستان لەو کاتەوەی 10 ساڵ لەمەوبەر ڕاگەیەندرا. بە پاڵپشتی قەرز و وەبەرهێنانی چینی ئەم پرۆژە چەند ساڵیە زیاتر لە 60 میلیارد دۆلاری تێدەچێت. کوزا بەندا یەکێکە لە زۆرێک لە گوند و شارۆچکە بچووکەکانی پاکستان کە بەهۆی نزیکیەوە لە پرۆژەکانی ڕێڕەوی ئابووری چین پاکستان چالاکیێکی زیادبووی ئابووری بەخۆیەوە بینیوە. ئامانجی ڕێڕەوی ئابووری چین پاکستان لە بنەڕەتدا بۆ باشترکردنی ژێرخان و پەیوەندی بوو کە دەکرا هەناردەکردنی زیاتری لێبکەوتایەتەوە، بەڵام وانە بوو لەبەر ئەوەی گەشەی پیشەسازی چاوەڕوانکرا و ڕووی نەدا. بە گوێرەی شیکاران سیاسەتە ئابووریە خراپەکان لە ناوخۆدا وای کردووە بازرگانانی پاکستان کە زۆربیان لە کەرتی بەرەمهێناندان سوود لەم پرۆژانەی دیکەی چین بنیاتی دەنێت وەردەگرێت. لە چوارچەوەی قۆناغی دووەمدا کاتێک چین پلان بۆ گواستنەوەیە پیشەسازەکەی دادەڕێژێت، ئەمە پێشەسازەیەکی چڕی مرۆییە و چین ناتوانێت تێیدا بەردەوام بێت. هەر بۆیە ئەم پێشەسازیانە نەک تەنها لە بەندەری گوادار بەڵکو لە ناوچە ئابووریە تایبەتیەکاندا جێگیر دەبن. لە کاتێکدا وڵاتەکە هێزی کاری هەرزان پێشکەش دەکات خزمەتکردنی پێداویستیە سەرەکیەکانی مانەوەی کارە گەورەکانی چین ڕەنگە بۆ پاکستان کارێکی قورس بێت. ئەو ئاسی کە چینیەکان پێویستیان بە ژێرخانی هەیە ئەوەی لە پاکستاندا هەیە و بەو هۆیەوە ناوچە تایبەتی ئابووریەکان نەیانتوانیوە تا ئێستا دەست پێ بکەن و بیر بکەنەوە لەوەی کەشتەکان چۆن بەڕێوە دەچن، تەنانەت ڕەنگە ئەوان لە چەند ساڵی داهاتووشدا نەتوانن دەست پێ بکەن. هەرکە خۆر لە کوزابەندە ئاوا دەبێت زۆرێک ناچارن دوکانەکان دابخەن چونکە کارەبا لێرە کەمە، بەڵام مەتیۆلا داهاتوویەکی گەشت بەخۆیەوە دەبینێت. ڕەنگە لە ساڵی 2024 و 2025دا پشت بە یەزدان داهاتمان لێرە بگرە زیاتر زیاد بکات کاتێک هاتوچۆی ڕێگەکە زیاد دەکات. بۆ ئەوەی ڕێڕەوی ئابووری چین خێرایی بە پێشکەوتنی پیشەسازی پاکستان بدات، شارەزایان دەڵێن دەبێت ئیسلام ئاباد بیر بکاتەوە لەوەی کە چۆن بازرگانی دەکات. بۆ سارە زەمان، سمکو عەزیز، دەنگی ئەمریکا.